لە هۆکارانی کە دەبێتە جێگیرکردنی خۆشەویستی لە دڵ و دەروونی یەکتردا ئەلهەدیە واتە دیاری پێغەمبەری خوا عەلەیهی سەڵات و سەلام فەرمێتەها دوو تەحابوو دیاری بدەنە یەکتر تا یەکترتان لا خۆشەویست بێت و هەروەها ئامۆژگاری کردووینە فەرمێ ئەجیب الداعی ولا ترد الهەدیە ئەگەر هەدیەیەکیان بۆ هێنای هەرچەندە لای تۆ ئەو نرخەی نەبوو بەڵام ڕەدی مەکەرەوە و مەیجێڕەرەوە ئەگەر ڕەدیشت کردەوە ڕەدی کەرەوە بۆ ئەوەی هەدیەیەکی ترت بۆ بێنێ نەک بە کەمی بزانی وەکو پێغەمبەری خوا عەلەیهی سەڵات و سەلام ئەبوو جەهەم جلێکی خەتخەتی پێبەخشی لەبەری کرد دوایەوەی کە نوێژی پێوە کرد داینا فەرمووی خەتخەتەکەی سەرقاڵی کردم لە نوێژەکەم خەیاڵی بردم بیبەنەوە بۆی دڵی ناشکێنین مادەم هەدی پیاوین ئەم خەمیسەیە بۆ بەرنەوە وأتوني بأنبجانيته أنبجانية كجلة كردية كيا جلة كردية كم بابين بجلة كردية كلا بركام بو جلة كردية كا فرمي خد خد نبو وتياني يا رسول الله الخميصة كانت خيرا من الكردي خو جلة خميصة كيا كم جاب باش تربو لجلة كردية كا فرمي آخر جلة كردية كا خد خد نبو أو يتريان خد خد بو كواتا هديان بو هناي هدي كان بو دجاريتو أقل لا يغنبو يا قنجاو نبو بۆ ئەوەی هەدیەکە بگۆڕن نەک بیدەیتەوە بە سەر و شای و دڵی بشکێنین.